ژیانێکی مەرگ ئەدەی لە خۆت بەرد نازانی زەمداری خۆتی یا زەمداری دەرد حاڵ و هەوایەکی سەرد تەقە تەقی دیانت تێ دەرکێراویتە دەر فەزایەکی زەرد گەڵا ڕێزان لەلات بێ مانایە کەس بووی بە ژەهر بەڵام چۆکدا مەدە بۆ هیچ بیشکێنە کێشەکانت دونیایەک دروست کە پڕ لە گەش بوونەوە و بەرز تاکو یاوگەرن لە بەرت پاڵپڵیان کەوێتە لەرز ئا. وایە گۆران بێ خوڵق و بێزارە لە سوچی ژوورەکەی سادار بووە هەڵکورماوە لێخوراوم زوڵم و زۆرێکی زۆر وڵاتمی تێکداوە وەکو خەونێکی ناشیرین کە تێکەڵی شەوی تارە تەنها من نیم تەواو خەڵکم لێ بەشدارن کولی گەردوون لەبەر چاوم وەکو کەنینێکی تاڵە لای داوە لە ئەیوب سەبرم لەسەر حوکمم زەبر و زەنگم تەقە دەکا قەڵەم و تەقەمەنی و چەک و توفەنگم قوت بە بەدەنگم مێشکم مێزی بەلەش داوە دروست پوچەڵ بووە سارم ئۆمێدم لە دەست نەداوە دەیبینم بە چاوم تیشکێ لە نێو تاری ماوە بڕۆ خۆرەڵ بێنە بۆ خۆ لە ئاخر بۆی بکە داوەت بە بە خاوەن بیر و بڕوایەکی ڕاستەقینە لە نێوم هەموو چەپەڵیدا بەس ڕێگەی ڕاست ببینە هیچێ نابێ بۆمان بە پێشگر و دارست دەڕۆم دەیقرتێنم لە ملی خۆم تەنافی سێدارە. ئارام ببە و لەسەر خۆ بە هەر کێشەیە یاتە پێشت بە قەست بیکوژە و دوایی لێ مەکە تۆبە چەقۆ تێژ بێ شایە ڕێگاکە درێژ بێ هەر چێژن با بێژن بڕۆنە پێشێ بەهێز بن کۆڵدان لە زاتی کوردانییە با کێشەش بێتە پێشت ئێرادەت قەوی بێ کڕنۆشت بۆ دەبەن هەموو کائینات دەست بە دەست دەبن کە تۆ سەرخەن منی شەرت بێتە ئاخری بۆ تۆ خەبات کەم و شەڕ کەم دوژمن لە تۆ جێما بەسە شۆڕی پێما پێ تێزی پێ نەما قەینا بڕۆن بەرەو ڕێگا پێوان بۆ گەشتن بە ئارمانج ئەبێ قوربانی بۆ بدەین پێویستە ئەبێ بیشکێین بڕێک شەرت و پەیمان. ژیانێکی مەرگ ئەدەی لە خۆت بەرد نازانی زەمداری خۆتی یا زەمداری دەرد حاڵ و هەوایەکی سەرد تەقە تەقی گیانت دەرکراویتە دەر فەزایەکی زەرد گەڵاڕێزان لەلات بێ مانایە کز بووی بە ژەر بەڵام چۆکدا مەدە بۆیش بیشکێنە کێشەکانت دونیایە دروست کە پڕ لە گەشت بوونەوە بەرز تاکو یاوگرن لە بەرد پاوپلیان کەوێتە لەرز. دەمان هەوێت بڵێین باشین کێشەکان دەوریان داوین سەرمان سپی بوو لە حەسرەتی وڵاتێکی خاوین دەبین بە دەوڵەت لە سایەی شەڕی تیڤی نیشتیمان دایک و باوکە بۆیە ڕۆڵەی هەر تیڤین لێرە بی ڕەشی پلە دووین لەوێ سەر ڕەشی پلە دوو هەرچی هات بەسەرمان لە سایەی پلە و پایە بوو بۆ ئێمە ژیان کەچی بۆ ئەوان کایە بوو ئەوەی لە کۆتای ماڵ لەسەرمان دەستی دایە بوو ماچ دەکەم ئەو برینە کی خەریکی فڕینە ئەوەی دەمان فرۆشی یان ئەوەی خەریکی کڕینە چەند لە سەدی ڕاستە چەند لە سەدی بە درۆ هات مێژوویان نووسی بە کۆمەڵێک وشەی تڕۆ هات بێ ڕەشاڵی چاو سپی لە مێژوو بوون بە خاوەن مێژوو واتە دەستدرێژی کەری درێژخایەن تۆ کە پەیڕەوەکانی ڕێبازت بەجێ دێڵی بە تۆچی کۆماری ئەفلاتون و میری مێکاڤێلی بە تۆچی مرۆڤی یاخی و سێبەری شمشێرەکان تو چی دەزانی لە بارەی بورج و ئەستێرەکان سەیری ڕابردوو کە سیستەمێکی پوچ هەیە هەموو ماڵی کردووە بە مامۆستای درۆ سەیری کە یەکتر دەکەین و دەڵێن گرینگ ناخە بەڵام بیر ماڵە ناو گەڵاو گیرفان و چاو برۆ ئەم قسانە تاڵن هەقیقەتن بۆیە پێی پەستن من هاتوم ئەقڵت بجوڵێنم نەک هەستت چاوەڕوانی کۆتای شەڕەکان مەبە تەنیا مردووەکان کۆتای شەڕەکان دەبینن ئەوەی من بۆی دەجەنگم یەکگرتنی بێ سنوورە ئەوەی باسی دەکەم لە سیستەمە فاشیلەکان دوورە. ژیانێکی مەرگ ئەدەی لە خۆت بەرد نازانی زەمداری خۆتی یا زەمداری دەرد حاڵ و هەوایەکی سەرد تەقە تەقی دیانەت لێ دەرکێراویتە دەر فەزایەکی زەرد گەڵاڕێزان لەلات بێ مانایە کەس بووی بە ژەهر بەڵام چۆکدا مەدە بۆ هیچ بیشکێنە کێشەکانت دونیایەک دروست کە پڕ لە گەشت بوونەوە بەرز تاکو یاوگرن لە بەرد پاوپلیان کەوێتە لەرز.